خۆشەویستان لە تەوەرەی یەکەمی پڕۆگرامەکەماندا باس لە بابەتێکی پەروەردەی گرنگەکەین کە تایبەتە بە منداڵەکانمانەوە لە تەمەنە جیاوازەکان تەنانەت پێش باخچە و لە ناو باخچە و لە تەمەنی تەنانەت قوتابخانە و بنەڕەتیە تا چەند بتوانین ئێمە پەروەردەیەکی باشی منداڵەکانمان بکەین کەسێکی باش کەسێکی پەروەردە دروست تەندروست پێشکەش بە کۆمەڵگا ئەکەین و دواجار ئەم منداڵە یەکەم جار لە ناو خێزانەکەی خۆی لە لای دایک و باوک و خوشک و براکانی ئەگەر منداڵی یەکەم نەبێت بێگومان چاو هەڵەیەنێت زۆر گرنگە چواردەورەکەی بە تایبەت دایک و باوکی پەروەردەیەکی ڕاست و تەندروستی بکەن چونکە دواجار بتەوێ نەتەوێ ئەم پەروەردەی دایک و باوک ئەبێتە بناغەیەک بۆ هەم پەروەردەی کەسایەتی ئەم تاکە کە ئەچێتە کۆمەڵگەوە هەم ئەو پەروەردەی کە لە کۆمەڵگە و لە قوتابخانە و دواجار وەرێگرێ وەک بڵێی لە بێژنگی ئەدا لەگەڵ ئەوەی کە دایک و باوکی پێیان وتووە یان فێریان کردووە ڕەش و سپی بە شێوازێکی گشتی لێک جیا ئەکاتەوە. پاراستنی منداڵ لە تەمبەڵی تەوەرەی سەرەکی ئەمڕۆمان دەبێ، بێگومان وەک ئاماژەم پێکرد پێشتریش ئێمە تاقیکردنەوەکان کۆتاییان هات، منداڵ بزانین بە چیەوە سەرقاڵ بێ، سیستەمێکی خواردن و خەوی هەبوو لە کاتی قوتابخانەیا، ئێستە چی لێ دێت، ئایا ئەم منداڵە چۆن وا لێ بکەین لە ماڵەوە تەمەڵ نەبێت، چونکە تەمەڵی زۆر گرفتی دیکەی بەدوادا دێت. ئەم تەوەرەی بە میوانداری زۆر بەڕێز نزا محەمەد، ڕاهێنەری پەروەردەیی کە بە سوپاسەوە لە لە ستۆدیۆ لەگەڵمان میوانە، قسە و باس و گفتوگۆی لەسەر ئەکەین. نزا خان بەخێر بێیت. زۆر سوپاس. بەخێر بێی یاخوا. با لەوە دەست پێ بکەین جارێ پێناسێکی تەمەڵی بکەین. تەمەڵی چییە؟ دەستان خۆش بە ناوی خوای گەورە سڵاوی خوای گەورە لە بیسەران و بینەران لە هەر کوێ هەن طبعا ئێمە یەکەم جارە بێ لە تەمەڵیەوە دەست پێ بکەین بۆ ئەوەی بزانین لێی تێبگەین و دواتر چارەسەر و ڕێکارەکانی وە بگرینە بەر یەکەم شت ئەوەی کە ئێمە ئەبێ لە تەمەڵی تێبگەین ئەوەیە یان ئەم کەسە توانای نییە یان ئەکرێت تواناشی هەبێ و نیکە ئەکری ئەو حاڵتانی کە توانای نییە بۆ نمونە هۆکارەکە دەرونیە جستەیی بێ ئەو کاتانەشی کە توانای هەیە بالفعل ئیهمالیەکی تێکەڵ ئەبێ و ئەکا دوا بکەوێ یان ئیشەکەی ڕاستە کەواتە دوو بەشە بەشێک ئەوەی کە توانای هەیە و نایکا بەشێک ئەوەیە کە لە ئەسڵا توانای نییە ئەویش دیسانەوە دابەشە بێتەوە بۆ جەستەی و دەروونی باش چۆن بزانین دایک و باوکێک چۆن بزانێت منداڵەکەی توانای هەیە و ئیشەکان ناکا یا لە ئەسڵا گرفتی هەیە و توانای نییە؟ تەبعەن نیشانەی هەیە و خۆتان ئەزانن ئێمە زۆر جار ئەو چۆن ئەڵێی نازناو و ناتۆرە بە مناڵ ئەوترێ و لەبەر ئەوەی تۆ داواکاریەک لێی هەیە ڕەنگ نییە ئەم داواکاریانی ڕەنگە ئەم داواکاریە بەپێی تەمەنی مناڵەکە گونجاو نەبێت تەبعەن کۆمەڵی نیشانە هەن یارمەتیمان ئەدەن بۆ ئەوەی ئێمە بزانین ئەم مناڵە تووشی تەمەڵی بووە یان نا و زۆر گرنگە ئێمە ئەوە لێگەڕێن بۆ دایک و باوک قەرار بە چونکە ئەوە بەوە ناکرێ من ساعتێک مناڵەکەم بینیوە بەگوێی نەکردوم لە ئیشێکەوە ینی یەکسەر پێی بڵێم تەمەڵ نیشانەکان ئەوەن یەکەم ئەو مناڵە پێشتر کۆمەڵە چالاکی کردووە ئێستا نایکا حەزی بۆی نییە ئیتر حەزەکە ئەوە بێ لی ترساوەیان هۆکارێکی تری هەیە کە قوڵترە و حەزی بڵێم هۆکاری دووەم یان نیشانەی دووەم کە یارمەتیمان ئەدا ئەوەی ئەم مناڵە لە هەڵگرتنی بەرپرسیارەتی ڕاکە چونکە ئێمە بەپێی تەمەنەکان کۆمەڵێک ئیش هەیە مناڵ بۆ نمونە هەر لە دوو ساڵیەوە ئیتر ئەبێ دەست بکا بەم پرۆسەیە کە دوای ئینشاءڵا بە وردی باسێکین نیشانەیەکی ترمان ئەوەیە ئەم مناڵە بەردەوام بێتاقەتە واتە مناڵە پێشتر وانە بووە کەسێکی چالاک بووە ئەکتیڤ بووە ئێستا تاقەتی هیچی نییە ئەم سێ نیشانە ئەتوانم بڵێم یارمەتیمان ئەدەن بۆ ئەوەی ئێمە بزانین مناڵەکە تووشی تەمەڵی بووە و پێویستە خەمی بخۆین. باش ئەم وشەی تەمەڵیە چۆن جیا بکەینەوە کە ئێستا ئێمە قسەی لەسەر ئەکەین لەگەڵ ئەوەی کە ئەوترێ فڵانە مناڵ لە قوتابخانە تەمەڵە یانی زیرەکی زەکای نییە یان لە دەستی داوە ئێمە ئەمڕۆ باس لەوە ئەکەین یان باس لە بابەتێکی دیکە ئەکەین کە تەمەڵیە لە کار و کارامەیی و لێهاتووەکانیا. ئەکیدەن ئەو تەمەڵیەی کە یانی وەک باو ئەوترێ باسی ئایکیوە ئێمە باسی ئەوە ناکەین ئەمڕۆ تەرکیزمان لەسەر ئەوە نییە وسمە بینەر تێبگا بالفعل بەڵام ئەوەی کە تەرکیزمان لەسەرێتی ئەوەیە مناڵێک نەتوانێ ئەرکە کۆمەڵایەتی یان ئەو لێهاتوویە کۆمەڵایەتی کە هەیەتی پێویستە هەیبێ جێبەجێی نەکا بۆ نمونە یان نەیبێ یان ئەوەیە کە باسمان کرد هۆکارێکی هەیە لە پشتەوە زۆر گرنگە ئێمە لەوە تێبگەین هەموو جارێ وشەی تەمەڵی پەیوەندی بە قوتابخانەوە نییە ڕاست پەیوەندی بە دەرەجەوە نییە مناڵی کاتێک ناکارایە لە ئەرکەکانی خۆیان بۆ نمونە مناڵێک لە دوو ساڵیەوە بێتر فێر بوو بێ یاریەکانی خۆی کۆکاتەوە لە کاتێکا بۆ نمونە دایک و باوکی ئێمە لێگەڕێ مناڵەکەی گاتە دوانزە ساڵی کە تەمەنی مراهقیە لە ڕاستیا مراهقی دەست پێەکایتر. کە هۆرمۆنەکانی هەڵچوون و بەرز و نزمی بە چۆنەڵی بەخۆیەوە ئەبینێ ئەو مناڵە کۆمەڵێک شت یان ئەو هەرزەکارە کۆمەڵێک شتێ لە دەسەڵاتی خۆشیانە چونکە هۆرمۆنەکان تەحکومی پێوەکەن بەڵام ئەوی گرنگە ئێمە لە دو ساڵیەوە کە مناڵ ئەکەوێتە سەر پێ کە مناڵ وردە وردە مامەڵە کۆمەڵایەتەکانی بەتایبەت لە سێ ساڵەوە دەست پێ بکە دەست پێ ئەگا ئیتر بزانین ئەم مناڵە وردە وردە کاتیەوەیەتی بەرپرسیارەتی پێ بدرێ باش ئەگەر وردتر باسی بابەتەکە بکەین بۆ دایک و باوکێک ئەو بەرپرسیارێتی یان ئەو کارامەیانەی کە لە ڕووی کۆمەڵایەتی بە تایبەت ئەبێ بیان ئەنجامیان بە و جێبەجێیان بکە بە تەمەنە جیاوازەکان بە قۆناغە جیاوازەکان بە شێوازێکی گشتی چییە بۆ نمونە پێش ئەوەی بچێتە باخچە چییە لە باخچە چییە لە قوتابخانە لە بنەڕەتی یعنی چین ئەوانە؟ تەبعەن لێهاتوویەکان ئەوانی کە ئێمە یار تەبعەن کۆمەڵشتمان هەیە پێش ئەوەی لێهاتوویەکە دروستکەین یارمەتیمان ئەدا بۆی لێهاتوویەکە دروستکەین وانی زۆر وەک پاڵپشتە بۆ لێهاتوویەکە ئێمە لە دوو ساڵەوەی ترە بێ لێگەڕێ مناڵ خۆی یاریەکانی خۆی کۆکاتەوە خۆی جلە پیسەکانی بەرێتە لای غەسالەکە ڕەنگە ئەمە سیر بێ بۆ دایک و باوکێک بڵێ دوو ساڵە چۆن ئەو شتاکە با لە دەجارا جارێک بیکە زۆر تەبیعیە بێ ڕابێ دوای ئەوە لە چوار ساڵەوە ئیتر ئەم مناڵە بێ جێگەی جێگەی خەوەکەی خۆی خۆی ڕێکی بخا بۆی سبەینێ ئێستا ئێمە کە کەسی گەورە وەرەگرین ئەوە خویەک بگۆڕێ یان لە ڕاهێنان و ڕاوێژکاریەکانە ئەڵێ من تا ئێستا ناتوانم جێگەکەی خۆم ڕێک بخەم چونکە بە مناڵی نەیکردووە ئەگەر ئێمە لەو مناڵیەوە یارمەتی مناڵەکە بین زۆر ئاسانکاری بۆکەین بۆ گەورەی واتە ئەو کاتی ئێمە دین مناڵ ڕاهێنین لە بچووکیا گەورەترین خزمەت و ڕەحممان هەبوو بۆ گەورەیەکەی دوای ئەوە لە شش بۆ هەشت ساڵە یا شش بۆ حەوت ساڵە ئیترە بێ مناڵە فێر بێ خۆی دیفاع لە خۆی بکە واتە هەر جارێک لە کۆڵان لە مەکتەب هەرچی هەبوو نەیەداوە یارمەتی بکە بڵێ من تووشی ئەو مشکیلە بوو بڵێ بێم وەکو ینی وەکو ڕووداو بیگێڕێتەوە بەڵام وەکو داواکاری هاوکاری بۆ ئەوەی دیفاعێک لە خۆی بکە نا لەو کاتای تر بێت تۆ لێی گەڕێ بەر مشتەما بکەوێ بەر کۆمەڵگا بکەوێ و دوای ئەوە عادەتەن ئێمە لە هەشت بۆ هەشت بۆ دە ساڵ عفو ئیتر ئەبێ مناڵە نەک جێگەکەی خۆی ژوورەکەی خۆی ڕێک بخە یعنی لە جێگەکە دریهێنی ئەبێ ژوورەکە ڕێک بخە و کۆمەڵێک ئەرکی تری ماڵەکەشی پێ بسپێردرێ بۆ نمونە داخستنی سفرەیە کۆکردنەوەی سفرەیە و یارمەتیدانی دایکێتی لە گوڵاودان و ماڵ ڕێکخستن و هەموو ئەوانەی ترا تەبعەن ئەمە تا دە ساڵ ئێمە جیاوازی ڕەگەزی ناکەین ڕێک خەریک بوو پرسیارە بکەم تەمام ئێمە ینی بۆ ئەوەی لە ڕاستیا کەسێکی بەرپرسیار بار بێ تا پێش دە ساڵ ئەبێ هەموو ئەو وردەکاریانەی پێ بڕوا بەبێ جیاوازی ڕەگەزی. لە نێوان کوڕ و کچ جیاوازی نییە؟ بەڵێ هەرچەند بۆ نموونە مەیل هەیە ینی ئەکیدن کچێک مەیلی زیاترە بە لای ڕێکخستنە کوڕێک مەیلی زیاترە بە لای کۆمەڵێک چۆن ئەڵێی یاری لۆجستی و جوڵەی لۆجستی و جستی ئەوەیە بەڵام زۆر گرنگە تا دە ساڵ ئێمە بێ جیاوازی بین ئەو ئەرکانە دابشکەین بەسەر مناڵەکانە بۆ ئەوەی فێر بێ ئەم شتانەی کە ڕوئەدەن دەوروبەری ئەوە هەروە نەهاتووە هەروە ئاسان نایەتە بەردەستی و لە دوای دە بۆ دوانزە ساڵ ئیتر ئەبێ ئێمە فێری بکەین ڕابێ لەسەر ئەوەی هەڵچوونەکانی کۆنتترۆل بکە کە زۆر گرنگە ئێمە چۆنەڵی جاری وایە مشتەمەیەکین زۆر تووڕابین چۆنەڵی مراعاتی دڵی بەرامبەر ناکەین بەڵام لەم تەمەنەیە زۆر گرنگە لەسەر ئەو لێهاتووی ڕابهێنرێ. خاتون کەواتە ئەوەی دایک و باوک بەتایبەت دایک زۆر جار مناڵەکەی یەتەوە لە قوتابخانە ئەو جانتاکەی بۆ کۆکاتەوە ئەو جلەکانی بۆ کۆکاتەوە یان پێش ئەوە هەتا نان خواردن نانکردن بەدەمیەوە ینی ئەمانە لە ڕووی پەروەردەیی و دڵسۆزی نین بەڵکو بابەتێکی خراپە بۆ منداڵەکە و دایکی نوێنەوە نییە؟ ئەکیدەن بەڵام بەپێی تەمەن ئەگۆڕێ ئێستا ئێمە تا دوو ساڵ ڕەنگە پێویستی بە یارمەتیدان هەبێ بەڵام نەک نان خواردنەکە هەمووی پرۆسەکە تۆ خۆ بیکەی لەو کاتەیە کە مناڵ ئیتر فێر ئەبێ ینی ئەم مەشەکانی لە ڕووی جەستەییەوە ئەتوانێشت هەڵبگرێ بێ لێی گەڕێ کەوچکەکە خۆی بگرێ باشترین خزمەتێک تۆ بە مناڵەکەتی بکەی ئەوەی وردە وردە بەرپرسیارێتی پێ بی مناڵێک هەر دایکی ئاگری لێ بۆ بڕوا بکەن لە مشتەما زۆر تووشی کێشە بێ ینی هەر دایکێک ئەم قسەم ڕوو لە دایکانە مناڵەکەی خۆش ئەوێ لی گەڕێ بە چۆن ئەڵێی جلەکەی پیس بێ زۆر تەبیعە یان ناوماڵەکە پیس بێ یان هەر شتێکی تر تۆ لە پێناو ئەوەی ئەم مناڵە بۆ ژیان ڕائەهێنی بۆ ئەوە ڕای ناهێنی کە خۆ ئەتەوێ بۆ مرتاحی دڵی خۆ ڕای ناهێنیوە من شتێک زۆر گرنگە لام دایمە ینی لەگەڵ دایک و باوکە کە بەرکەوتنم هەیە ئاماژەی پێدەم ئەوەیە ئێمە ئەو فەراغەی یان ئەو حەز و ویستەی کە خۆمان هەمان بۆ مناڵ بۆ ئەوە پەروەردە نەکەین ینی من بۆ نمونە شتێکم ویستۆ پێی نەگەشتوم ئەمەوێ مناڵەکەم ئاوا بێ یان بۆ نمونە ئاسانکاریەک هەستەکەی خاتون دایک و باوکان ئەمە زۆر تیانە بەرجەستەیە زۆر بەری ئەکەوین وا باسەکەیت بالفعل ئێمە زۆر بەری ئەکەوین بۆ نمونە ئەو دایکە ڕەنگە لە ڕووی مادیەوە خۆی کێشەی هەبوو بێ. لە عایلەیەکی بۆ نمونە مام ناوەندیان هەژارەوە هاتووە ئێستا مناڵەکەی لە پۆلی یەکی سەرەتایە دە هەزاری پێ لە کاتێکا ئەم بڕە پارە بۆ ئەو تەمەنە زۆرەوە نازانی ئیداری بە یان ئەوەی ئەیدا بە شتێکی خراپ یان ئەیدا بە شتێکی بێسوود زۆر گرنگە ئێمە ئەو فەراغی خۆمان هەبووە هەموو بۆ هەبوومانە یان هەوان بووە مناڵ بۆ ئەوە پەروەردە نەکەین بۆ سەردەمی خۆی پەروەردەی بکەین و ڕای بێنین بۆ ئەوەی ئەو مناڵە پڕکەرەوەی فەراغێکی سەردەمەکەی خۆی بێ نەک پڕکەرەوەی فەراغێک کە ئێمە هەمان بووە پێشتر ئەم دوو شتە زۆر جیاوازن لە باشە جیاوازی هەیە لە نێوان ئەوەی کە ئەوترێ ئەمە کچە بە نازەکە و کوڕە خۆشەویستەکەی دایە و بابەیە هەموو شتێکی بۆکەن لەگەڵ ئەوی ئەگەر ئەوەی جەنابت فەرمووت قۆناغ بە قۆناغ ئەم بەرپرسیارەتیانەی پێ بسپێدرێت ئەمە لە خۆشەویستی و سۆز و بەنازی دایک و باوک کەم کاتەوە بۆ مناڵەکەی؟ نا ئەکیدەن ئەمە ئەسڵەن نیشانەی دانای دایک و باوکەکەیە نەک ئەوەی خوا نەخواستە ئەم دایک و باوکە ئیهمال ئەیەوێ مناڵەکەی ئیش بکە ئەتوانم بڵێم هەموو دایکێک ئەتوانی هەموو ئیشەکانی ماڵ بکات چۆن وەک ئەوەی کاتێک مناڵ نەبوو هەموو ئیشەکانی کردووە بەڵام کە دێ بەرپرسیارێتی ئەدا بە مناڵەکە هەم دەوروبەر زۆر گرنگە یارمەتی دەری بن لەوەیە تێبگەن کە ئەم مناڵەش ڕائەهێنرێ بۆ ژیان ئەم مناڵە تەنها مەکتەبی نییە هەر دەرەجە بێنێ و دەربچێ سبەینێ ئێمە دوای کۆلێژ ژیانمان هەیە ژیانی کارمان هەیە ژیانی هاوسەرگیری هەیە مناڵەکە و دایک و باوک دایمە ڕۆڵ مۆدڵن ینی ئەوەی مناڵەکە ئەیکا بتوانم بڵێم 180 یان علمیانی شەرواوترێ هەفتا بۆ هەشتای لە خێزانەوە وەرەگرێ ئەو سیەکەی مشتەمە و دەستگا پەروەردەی و ناوەندە پەروەردەکانی تر پڕیەکەنەوە باش زۆرێک لە یاساکان لە مافەکان و لە بەندەکانی مافی مرۆڤ و بەتایبەت منداڵان باس لەوەکەن منداڵ خوار 18 ساڵ یان خوار 16 ساڵ نابێت لەسەر شەقام بێت و کار و کەس کەسابەت بکە ئەی ئەگەر دایک و باوکێک خاتون بێوێ کوڕەکەی بەتایبەت وا ڕابهێنێ ئیش بکا پشت بە خۆی ببەستێ بۆ نمونە ئێستا لە ئێمە لە پشووی سەری ساڵین ئەگەر من منداڵێکمان هەبێ بۆ نمونە لە تەمەنی حەوت هەشت ساڵ بۆ سەرەوە یان دە ساڵ دوانزە ساڵ بۆ سەرەوە دروستە ئەم باوکە بیخاتە شوێنێکەوە ئیش بکا یان جەنابت لە ڕووی پەروەردەی لەگەڵ ئەم بابەتە نیت؟ دووش زۆر دەور ئەبینێ لەم بابەتەیەک ئەوەیە کە mindset یان عقلێتی دایک و باوکەکە خۆی وە واقعی مناڵەکەش ئەکیدەن لەو تەمەنەیە ئەبێ مناڵ ڕابهێنرێ لەسەر ئەوەی بەرکەوتنی هەبێ لەگەڵ دنیای کارە بە تایبەت ڕەگەزی نێر زۆر گرنگە ئەمەی بۆ بکرێت چونکە سبەینێ بمانەوە نەمانەوێ ڕەگەزی نێر مەسوولەتێکی زیاتری هەیە بەڵام زۆر گرنگە ئەم ڕاهێنانە لەسەر ئیش و دنیای کار بە چاودێری کەسێ بێ واتە وەک ئەوە نەبێ ئێستا ئێمە مناڵێک ئەبینین لەسەر جادە کەس ئاگەی لێ نییە چی ئەکا چی ناکا تووشی خراپە بێ هەر ڕەنگە توندوتیژییەکی بەرامبەر بکرێ بەڵام کاتێک مناڵەکە لە ژێر چاودێری کەسێکی گەورەیان کەسێکی ناسیاری نزیکی و نزیک و دڵسۆزی خۆی یان ئایلەکەیا بێ شتەکە جیاوازترە و ئەکیدەن زۆر زۆر سوودی هەیە و مناڵەکە ڕائەهێنێ لەسەر ئەو لێهاتوویانەی کە چۆن مامەڵە بکا لەگەڵ بازاڕ چۆن مامەڵە بکا لەگەڵ کارە ئێستا ئێمە خۆتان نەزان دان خەڕیژمان هەیە سڵ لە بواری خۆیان ئیش ناکا لە بازاڕ ئیشەکەەوە بەرکەوتنی لەگەڵ ئەنوا جۆری ئینسانەکانە هەیە زۆر گرنگە لەم تەمەنە ڕابێت ژیڕێتێکی زۆر زۆر ئەبێ ئەکیدەن ئەوانەی کە بۆ نمونە لە ئەتوانم بڵێم پێش هەدە ساڵەوە یان بۆ نمونە لە دوانزە بۆ هەدە ساڵ بەرکەوتنیان هەبووە لەگەڵ ئیش و کاری بازاڕە نەک وەرگرتنی مەسوولێت چونکە ئەم دوو شتە جیاوازن سبەینێ عقلێتی گەورەترە ئەتوانێ ببێتە بازرگانێکی سەرکەوت و خاوەنکارێکی سەرکەوتو بۆ خۆی باش کاوێ خاتون نزا ئەکرێ بڵین ئەمە دایک و باوکە وا لە مناڵەکە تەمەڵ بێ یا تەمەڵ نەبێ باسی ڕۆ دەرونی جستەیەکە ناکەین تمام ئەکرێ جێنەتێک یانی بۆ ماوەی تەسیری هەبێت لەم مەوزوعەیە بەڵام ئەوەی هەیە بە ئەگەری زۆر بەڵێ یعنی کاتێک دایکێک هەموو ئیشێک بۆ مناڵەکەی یەکایان باوکێک هەموو ئیشێک بۆ مناڵەکەی یەکە ئەمە دڵزۆزی نییە ئەمە گەورەترین چۆن ئەڵێی زەربەیە بۆ داهاتوی مناڵەکە گەورەترین لێدانە بۆ داهاتوی مناڵەکە بۆی ئەو مناڵە وا بار نەهاتووە مەسولیاتی ژیانی خۆی هەڵگرێت چ جای ئەوەی مەسولیەتی ژیانی کەسی تر هەڵگرێ ئێمە لە ڕاستیا لە مجتەمەعا بۆی کاریگەر بین لەبەر ئەوەی ئەو کەسانی کە دێن خزمەت دەکەن هەم کەمن هەم دەستەبژێرن هەمیشە ئەوەی دێتە پێشەوە دایمە خزمەتی یعنی نەک ئەرکی خۆی ئەرکی دەوروبەریشی ئەکەوێتە ئەستۆ ئەرکی ئەو کەسانی تری ئەکەوێتە ئەستۆ کە ئەتوانم بڵێم ناکاران یان بۆ نمونە لە ئیشا لە تیمێکا بینی تۆ ناچاری ئەرکی دە کەسی تر تەواوکەی لەبەر ئەوە وا کەسەکەی دەوروبەری وا بار نەهاتوو مەسوولێت هەڵگرێ کە تۆ یەک مەسوولێت هەڵئەگری یان پەروەردەیەکی باشی ئایلی و هەیە بالفعل لێرە ئەبینی لۆدەکە زۆر زۆرترە بۆ باش توێژینەوەکان یان ئەوانی کە ئێوە بەریەکەوتنان بەریەکەوتنانێ لەگەڵیانە ئەو منداڵانی بە منداڵی دایک و باوکیان بە قۆناغبندی کارامەیی و ئەرکە کۆمەڵایەتەکانیان پێسپاردوون جیاوازیان نیە لە گەورەیە بۆ نمونە گەر کوڕێک. دایک و باوکی لە دەست با کۆمەڵێک خوشک و برای هەبێ یان کوڕە کاتێک زەواجەکە لەگەڵ ئافرەتێکە ئەکرێ جیاواز بن لە ژیان و لە بەڕێوەبردن و ئیدارەدانی ژیانە یەکێکیان کە بەرپرسیارەتی بە پێی قۆناغ پێدراوە یەکێکیان کە پێی نەدراوە؟ بێگومان زۆر زۆر جیاوازی هەیە چونکە ئەم کەسە لە جێی ئەوەی عادەتەن خۆی ئەوترێ دووجار دوو وێستگە هەیە بۆ ئەوەی پیاو گۆڕانکاری تیا بکرێت ئەوەیە دایکی کردوێتی دوو هاوسەرەکەی کە ئەکرێ گۆڕانکاری ڕووبا لە کاتی زەواجا بەڵام کاتێک دایکێک مناڵەکەی یان بە بەڕوونتر بڵین کوڕەکەی ڕاهێناوە لەسەر ئەوەی ئەرکی ئایلە دەستە جەمعیە ئەرکی خێزانی هەموو یەبێ بە تیم بکرێ ئەم چۆن ئەڵێ ئەم کوڕە زۆر ئاسان ژیانی خێزانی پێ ئیدارە ئەدرێ ئێستا ئێمە بەرکەوتنمان هەبووە لەگەڵ کۆمەڵی حاڵ تاڵێ بۆ منە هاوسەرم هیچ بەرپرسیارەتێکی ماڵەکە هەڵناگرێ ئەگەر ئەمە فێر بکرێ ڕاهات بێ یان ڕاهێنرابێ پێشتر زۆر ئاسانتریانی کەسێک ڕاهاتوو بۆ منە خۆی جلەکانی خۆی تەرتیب ئەکا خۆی جلەکانی خۆی ئەباتە لای غەسالەکە نەکەوەی هەر لە ناو ماڵا فڕێ بە کە زۆر جارە و گرفتە هەیە لە ڕاستە سەر ئەکێشێ بۆ گرفتی خێزانیش نەک هەر ئەوەی بابەتێکی بەسیت بێ ئێمە وا لێی بڕوانین من ئێستا یارمەتی مناڵەکەم ئەدەم خزمەتی ئەەکەم نا خەریکم لە ڕاستە کێشێک بۆ داهاتوی دروست دەکەم. ڕاستە قسەیەکت کرد سەرنجی ڕاکێشام ئەوەی وتت دوو مەرحەلە هەیە بە تایبەت بۆ کوڕ دایک و خێزانە کاپی قسەیەک لە ناو کۆمەڵگایە کرێ ئەوترێ فڵانە کەس سەرڕۆیە فڵانە کەس ئاوا کوڕ ژنی بۆ بن چاکە بێ پیاوە بێ ئەو قسەی تەواوە چۆن ئەڵێ تێبینێکم هەبێت لەسەر ئەوە ئەزانم بەڵام ینی دیارە لەوە هاتووە ئەڵێن کرێ بنەمایەکی عیلمی هەیە لە ڕاستیا بەڵام ئەوەی کە وەک عیلاج لە ئافرەت بڕوانێ بۆ چارەسەرکردنی کێشەکە ئەوە بابەتێکی ترە بەڵام دەرفەتە بۆ گۆڕانکاری لە ڕاستیا چونکە ژینگەکەی هەمووی ئەگۆڕێ. ڕاستە دواجار منداڵی تەمەڵ زەرەر هەر بە خۆی ئەگەێنێ یا بە چواردەوری ئەگەێنێ؟ نا ئەکیدن هەر خۆی نییە. ئێستا لە عیلەیەک ئەگەر چوار کەس هەبن سێ کەس هەبن یەکێ لە مناڵەکان ئێمال بێ مناڵەکانی تر باجی ئەرکەکانی ئەوەدەن یان ناچارە دایکی هەر چۆن ئەڵێ وەک کورد ئەڵێ بیکا بەدەمیەوە تا ئەو ڕۆژەشی زەواجەکە جاری واشەیە تا زەواجیش ئەکا دوای ئەوەش هەر مەسوولێتی ژیانی خۆی پێ هەڵناگیرێ زۆر کوڕ و کچە بینین دوای ژنێنان شوکردنیشیان هەر لەسەر ماڵن و لای دایک و باوکن؟ ئەکرێ لەسەر ماڵ بێ بەڵام مەسئولیەتی خۆی خۆی هەڵیگرێ ینی هەر ئەو چۆن ئەڵێی مناڵە بچووکەی جاران نەبێ خۆی مەسئولیات ئەگەر وردە وردە مەسئولیاتەکەی وەرنەگرتبێ ئەکیدەن هەم بۆ دەوروبەرەکی بۆ خوشک و براکانی بۆ هەر کەسێکی تر کە بەرکەوتنی هەبێ لەگەڵیا لە ئیش و کار و هەر بابەتێکی تر و دواتر بۆ زەواجکردنیشی ئەم کەسە کە نەیتوانیوە مەسئولیەتێکی بچووکی مناڵی خۆی هەڵگرێ زۆر قورسە لە گەورەیە لە پڕ هەموو ئەو مەسئولیەتە ئەکەوێتە سەر شانی. باش ئێستا لە پشووەکانی سەری ساڵین چی بکەین بۆی مناڵەکانمان ئەوانەی کە نەچونەتە قوتابخانە ئەوە قۆناغێکی تر ئەوانەی کە چوون ئێستا بتوێنێتەوە ئیلتیزاماتی بەیانیان زوو هەستانیان نییە شەوان زوو خەوتنیان نییە چی بکەین ئەلم چەند مانگەی هاوینە لە ماڵەوە یان لە دەرەوە بیان نەرین بۆ خلوشتە چی بکەین بۆی مناڵەکانمان تەمەڵ نەبێت. طبعا پێش ئەوەی ئێمە بچینە سەر چارەسەر و ڕێکاری ئەوەی کە مناڵێکی بەرهەمدارمان هەبێت لەم هاوینێ ئەوەیە ئێمە بزانین خەوتنی مناڵ خواردنی مناڵ هیچ پەیوەندی بە قوتابخانەوە نییە ینی ئێمە مناڵەکە زوو هەڵبسێنم لەبەر خاتری ئەوەی ئەچێتە قوتابخانە ڕاست قوتابخانە نەما لە ڕاستیا lifestyle ە تەندروستەکەی نامێنێ ڕاست بۆیە mindset یان عقلیەتی خۆمان بۆ ڕێک بخەین من لەبەر خاسی خودی تەندروستی مناڵەکە زوو لە خەوی هەڵئەسێنم بۆ شەویش زووە بێ بخەوێ شەویش زووە بێ بخەوێەوە گرنگە ئێمە بزانین بەپێی قۆناغەکان مناڵ بە تایبەت تا دوانزە ساڵی پێویستی بە 9 سعات بۆ بۆ دوانزە سعات خەو هەیە لەوە زیاتر بۆ نمونە زەرەری هەیە لەوە کەمتریش کەمتری هەیە چونکە گەشەی مێشک و reset ی خانەکانی مێشک و هەمووانە لە شەوا ڕوئەدەن بە تایبەت لە خەوی قوڵە و ئێمە خواردن خەو نەبەستینەوە بە قوتابخانە وابزانین مناڵەکەم بۆیە تەندروست ئەخەوێ لەبەرەوەی قوتابخانەی هەیە بۆیە خواردنی باش ئەخوا لەبەرەوەی قوتابخانەی هەیە لە کاتێکا ئەم پێداویستی خودی ژیانی کەسەکەیە نەک پەیوەندی بە قوتابخانەوە هەبێ یانی کەواتە ببورە بۆ ئێمە بگە شەوان کە کاتی قوتابخانەیە بووە بۆ نە سەعات نۆ خەوتووە لە هاوینیشا بێ وابێ بەیانیان کە زوو هەستاوە یان لەبەر ئەچووە بۆ قوتابخانە نانی بەیانی دراوەتێ یعنی ئەبێ ئەوەی کە لە قوتابخانە هەبوو بێ لە پشووی هاوینیش هەر بەو شێوازە بێ. ئەبێ یعنی ڕێکخستنی ژیانەکە هەبێ بەڵام دوای ئەخەوێتەوە ئیسراحەتی تر وەرەگرێ ئەوە جیاوازە دایک و باوکەکە بەپێی واقعی خۆی قەراری لەسەر ئەدا بڕیاری لەسەر ئەدا بەڵام زۆر گرنگە ئێمە مناڵ بۆ نمونە پێداویستێکی پڕ بکرێتەوە و لایەنە تەندروستێکە lifestyle ە تەندروستەکە نەبەستینەوە بە قوتابخانەوە جا پرسیاری سەرەکی بەڕێزتان ئەوە بوو کە ئێمە چۆن بەرهەمدار بێ ئەم مناڵە ئەکیدەن یەکەم جارە بێ دایک و باوکەکە خۆیان ڕێکخراو بن دایک و باوکێکی شپرس زۆر زەحمەتە بتوانێت مناڵێکی بەرهەمدار و ڕێکوپێک دروست بکە و. ڕۆتینی دروستی ژیان یەکێکە لەو شتانەی کە ئێمە بەردەوام لەبەر خاتری خۆمان ئەبێ پێوەی پابەند بین نەک من لەبەر خاتری ئەوەی ئیشم هەیە بێ زوەستم نا من لەبەرەوە سحیان پێویستم بەوەیە ئەبێ ینی بەیانیان زوەستم ئەبێ زوەستم لەبەر ئەوەی خواردنی تەندروست ئەخۆم یان شەوان زوو ئەخەوم ئەمە هیچ پەیوەندی بە ئیش و کار و قوتابخانەوە نییە بێ بەردەوام هەبێ و بۆ ئەوەی بەرهەمدار بێ بەجدی هاوین هەر ئەڕوا کات لەسەر کەسمان ناوەستێ و مناڵیش بە تایبەت ئەتوانم بڵێم ئەوەی خوار هەژدە ساڵە تا ئەوەشی ئەچێتە جامیعە تا حدێکی زۆر نازانێ مەسلحەتی خۆی لە چیایەوە خۆی کۆنتترۆل بکە کە نازانێ خۆی کۆنتترۆل بکە ئەمە زۆر گرنگە دایک و باوک ئەم ئەرکی بۆ بگێڕێەوە یەکێ لە ڕۆڵە سەرەکیەکانی دایک و باوک ئەوەی ئاگەی لەوە بێ مناڵەکەی چۆن ڕێک بخە چۆن بەرهەمدار بێ چۆن بۆ ژیان ئامادەی بکە نەکەوەی بۆ دەرەجە قوتابخانە ئامادەی بکە و ئەو life style و ئەو skill انەی کە هەر دایک و باوکێک عەفو ئەو skill انەی کە دایک و باوک خۆی ئەزانێ مناڵەکەی نەقسی هەیە مەرج نییە تۆ هاوین هەر هات یەکسەر بیخەیتە دەورەیەکی تر هاوشێوەی مەکتەب زۆر گرنگە ئیش لەسەر ئەو فەراغە بکەی کە مناڵەکەی خۆ هەیەتی من مناڵەکەم نێرم بۆ دەورەیەک کە پورزاکەی ڕۆشتووە لەبەرەوەی پورزاکەی ڕۆشتووە لەبەرەوەی خوشکەزاکەی خۆم ڕۆشتووە یان شتێکی لەو بابەتە زۆر گرنگە ئێمە بەپێی پێداویستی خودی مناڵەکە بڕیار لەسەرەوە بدەین ئەینێرین بۆ کوێ پێویستی بە چیە پێویستی بە چی نییە عەفو با لێرە ڕاتگرم تۆ زیاتر لەگەڵ ئەو خولانەی چونکە پسپۆڕان باس لەوەکەن پێویست ناکات دووبارە خولێک وەربگرێتەوە کە دیسان وەکو قوتابخانە وابێ خۆی ناوی پشووە ئەبێ ئەو خولانە بن کە بۆ تەرفیهین وەکو مەلەوانیە ئەسپ سواریە کۆمەڵێک بابەتی دیکە تۆ لەگەڵ کامیانای بەڕاستی؟ ناتوانم بڵێم لەگەڵ کامیانم بەپێی جۆری مناڵەکە ئەگۆڕێ بۆ نمونە مناڵێک ئەگەر لاواز ئەکیدە نەبێم کاتە ئیسیخلال بکرێ بۆ ئەوەی هاوین بۆ نمونە عفو لە زستانە تووشی کێشەی خوێندنەکەی نەبێتەوە بەڵام کە مناڵێک لە ڕاستیا بەهێزە خۆی ئەتوانێت ئیداری خوێندنەکەی بە لە ڕاستیا ئەتوان بڵم گوناهە دەی دیسان هاوینەکەشی ئەکەیتەوە قوتابخانە و دەفتەر بالفعل وە زۆر گرنگە ئێمە پشوو بە بەشێک لە پەروەردە بزانین پشوو ئەمە گرنگە بالفعل ئێمە مناڵ ڕائەهێنین لە پشووە بۆ ئەوەی مامەڵە کۆمەڵایەتەکانی باشتر بێت ئێستا لە ئەو هەشت نۆ مانگەی کە ئەخوێنێ لە قوتابخانە در کەمتر دەرچووی کەمتر کۆمەڵایەتی بووی کەمتر میوانی کردووە کەمتر سەردانی کردووە کەمتر بەرکەوتن هەبووە لەگەڵ سروشتا کە ئەمە خاڵێکە ئێمە زۆر لە پەروەردەیە بە تایبەت لە پەروەردەی مۆدێرنا زۆر تەرکیزمان لەسەرێتی مناڵ بەرکەوتنی نەبێت لەسەر لەگەڵ سروشتا هەڵچوونەکانی باڵانس نییە هاوسەنگ نییە نازانێت چۆن بۆ نمونە ئیداری تووڕەبوونەکانی بە بەڵام ئەگەر تووڕەش بێ لە دەرەوە ڕائەکا بۆ نمونە بەرکەوتنی ئەبێ لەگەڵ دار و درەخت و کەواتە چوونە دەرەوە و سەیران و گەشت و گوزار و ئەمانە و زائیدەن سەردانی ماڵە خاڵ و پوور و مام و باپیروانە لەم کاتەیا زۆر زۆر زەڕوورە. زۆر گرنگە و بەشێکە لە پەروەردە ئێمە مامەڵەکردن لەگەڵ گەورەکانە زۆر گرنگە مناڵ ڕابهێنی چۆن ڕێزی گەورە ئەگرێ چۆن لەگەڵ خاڵیا مامەڵاکە چۆن لەگەڵ باپیریا مامەڵاکە هەموو ئەمانە بەشێکن لە پەروەردەوە ناکرێ ئێمە وابزانین پشوو بەس بۆ ئەوەیە مناڵەکەم خوێندنەکەی تەواو کرد بینێرمە خولێکەوە بۆی دیسان مەشغوڵ بێت کاتەکەم تەواو بوو بەس پرسیارە بە گرنگە زام تۆش بە کورتی وەڵام بدە سوپاسەکەم تەکنەلۆژیا یاری یاری ئەلکترۆنیەکان بەڕاست منداڵ تەمەڵەکەن ئەگەر زۆر ئالوودە بن پێوە یان نا؟ ئەکیدەن وەک بەڕێزتان ئاماژەتان پێدا ئەبێ نەگاتە حەدی ئالوودەبوون و ئێمە screen لە دوای دە ساڵەوە ئەڵێن ڕێگەی بن بەکاری بێنە نەک ئەوەی مناڵێک دو ساڵە زمانی نەگرت و screen ی بەدەستەوە ئێ ئەکیدەن ئەمە زمانی دایکی فێر نابێ و زمانی تریش فێر نابێ. زۆر بەڕێز خاتوو نزام محەمەد ڕاهێنەری پەروەردەی سوپاس بۆی لەم تەوەرەی لەگەڵمان بوویت. شایانی بۆ هیوای قسەکانی جەنابت بووبێتە ڕێنیشاندەرێک بۆ دایکان و باوکان. ان شاء اللە بە ئومێدی ئەوم.